بەهادین نوری سیاسەتمەداری ناسراوی کورد و سکرتێری پێشووی حیزبی شوعی عێراق لە تەمەنی 93 ساڵیدا بە هۆی ڤایرۆسی کۆرۆناوە لە سلێمانی کۆچی دوایی کرد. دواتریش لە مەراسیمێکدا و بە ئامادەبوونی هاوڕێ و هاوسەنگەرانی بەرەو زێدی خۆی لە ناوچەی قەرەداخ و لە گوندی تەکێ بە خاک سپێردرا. بڵێی کەسوکاری نزیکی خۆی باسی کردووە کە بیرەوەریەکانی جوزەکانی تری ئەوەی کە فریا نەکەوتوە بینوسێ لەو ماوەیە نووسیوێتی تایپی یەکەمی بیدایی کردبوو بەڵام نەنێراوە بۆ چاپ و شتانەوە نەی من ئاگادار و مکێک لەوانەوە بوو کە ئیشرافی ئەو ئیشەی بۆ بکرێت. مامۆستا بەهادین نوری وەک سیاسەتمەدارێکی قاڵبوو بە ئەزموون و تێکۆشەرێکی نیشتمانپەروەر، ساڵانێکی دوور و درێژ خەباتی بۆ ڕزگاری و سەرفرازی گەلی کوردستان کرد و بەشی زۆرینەی تەمەنی لەو ڕێگایە بەسەر برد. من خۆم ئەمەوێ یادی بخەمەوە، مامۆستا بەهادین نوری خەڵکی ئەم دێیەیە، دێی تەکیەی ناوچەی قەراخ و هەر لە سەر داخوازی خۆشی هێنرایەوە ئێرە ئەمڕۆ. لە کاتێکا کە زۆر بە دڵ سپاسی ئەم هەموو خەڵکە ئەکەین و عەزێتیان کێشاوە لە شاری سلێمانی و گەیشتوونەتە ئێرە، ئەمەوێ تەنها ئەوەنەش بڵێم کە دیارە بە دڵنیاییەوە هەموویان ئەم خەڵکە بە جۆرێک مامۆستا بەهادینیان ناسیوە و زیاتر لە هەموو شتێکیش لەبەر خۆی هاتوون، ڕەنگە لەبەر کەسمان نەهاتبێتن، لەبەر ئەوە هاتوون کە ئەزانن بە حەق پیاوێک بووە. پیاوێکی خەباتگێڕ لە ناوچەی قەراخا لە دوو بنەماڵەی موڵکداری گەورەوە هاتووە. مامۆستا بەهادین نوری ئەو کاتەی کە سکرتێری حیزبی شوعی عێراق بوو، ڕۆڵێکی گرنگی بینی لە ئاشناکردنی تێکۆشەرانی عێراق بە مافەکانی گەلی کورد، هەر لە سەرەتای گەنجییەوە لە پێناو دادپەروەری کۆمەڵایەتیدا تێکەڵ بە سیاسەت بوو تا دوا ڕۆژ و ساتەکانی تەمەنیشی بۆ ئامانجەکەی بە وەفاداری مایەوە. بە گۆچی مامۆستا بەهادین خەسارەتێکی گەورە بوو بۆ گەلەکەمان، بۆ میللەتەکەمان، چونکە ئەو پیاوە تا دواساتی کۆچکردنی بیرکردنەوە و مەودای نووسینی بەردەوامی هەبوو. هەموو جارێ ڕەخنە و تێبینیەکانی ئاراستەی حوکمڕانی و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ئەکرد. تێبینی و ڕەخنەی لەسەر ئەدائی حیزب و لایەنە سیاسیەکانە هەبوو. ئەو کۆچی کرد و بە پاکی کۆچی کرد. مامۆستا بەهادین نوری کەسایەتیەکی نیشتمانپەروەر و تێکۆشەر و پێشمەرگە و سیاسەتمەدار و خاوەن قەڵەمێکی دیاری گەلەکەمان بوو کە لە ڕووداوە سیاسیەکانی هەرێمی کوردستان و عێراقدا خاوەن هەڵوێستێکی نیشتمانی و کوردپەروەرانە بوو. مامۆستای کۆچکردوو لە تەمەنی پڕ بەخشیشی بە پاکی ژیا و هەمیشە لە بەرەی گەل و میللەتەکەیدا بوو، لە پاش خۆشی مێژوویەکی پڕ لە شانازی و سەروەری لە پاکی و شۆڕشگێڕی بەجێ هێشت. شاخەوان عەبدوڵا گەلی کوردستان، گوندی تەکێی سەر بە قەزای قەرەداغ.